ئێرە گوندی پونگەڵەیە، دانیشتووانی ئەم گوندە چەکیان هەڵگرتووە، چونکە دوو چەکداری داعشیان لە نزیک گوندەکەی خۆیان دیوە. هێزە ئەمنییەکان هاتوونەتە ئێرە، دەگوترێت هەردوو چەکدارەکە خۆی تەقاندۆتەوە. دەڕۆینە شوێنی ڕووداوەکە، یەکێک لە چەکدارەکان لەم جێگەیەدا خۆی تەقاندووەتەوە. ئەوی دیکەیش لە چەمێکدا خۆی تەقاندووەتەوە کە دەکەوێتە خواری گوندەکەوە. ئەم هاونیشتمانیانە چەکدارەکانیان دیوە. دوو نەفەرم بینی ئالیەوە هاتن یەکی کۆڵێ کوشتیانەوە یەکێکشان عەلاگەی زەردوە دەسیوە و ئیتر کە هاتن نزیکی ئاوایی بوونەوە دوو نەفەری ئاوایی هاتن لێرەوە تەقەیان کردیی یەکیان ئا لێرە خۆی تەقان و ئەو کەشیان ڕای کرد کە ڕای کرد چوو بەرانبەری گرت لە ئاوایی فیشەکی ناوە خەڵکەکە و خەڵکەکەشی لێرە خڕ بوو فیشەکی ناوە خەڵکەکە و بەخوا لەتریان دا ڕۆیشتنە ڕێوە هێزیان تیانە بڕۆنە ڕێوە بەس ئەوەنەی تر کە چوونە ئەو بەرۆ ئاشایس هاوە تەلەفونیان کرد ئاشایس هاو کەوتنە شوێنی لەو بەرۆ ئەویش خۆی تەقاند و. سیانیان دوانیان ئاوا ڕایان کرد یەکێکیشان بەرەو لای ماڵ ئێمە لە دۆڵەکەوە کەلپەلێ زەردی لەبەراو ئیتر منیش لە حەیوەتی مناڵەکان قیژاندم بەرەو ماڵ خەزورم هاتینە خوارو ئیتر لەویا من تەواو نەمبین. بەپێی زانیاریی هێزە ئەمنییەکان، ئەمانە پێنج چەکداری داعشن، دانەیەکیان لە هەڵەبجە لە ڕووبەڕووبوونەوەی هێزە ئەمنییەکاندا کوژراوە و ئەمڕۆ دوانی دیکەیان خۆی تەقاندووەتەوە و دووی دیکەیش نادیارە. ئەمڕۆ دوو کەسیان هاتە نزیک دێی پونگەڵە، لەوێ مەفرەزەکانی خەڵکی دێکە و ئاسایش پێیان زانیبوو، بە هاوکاری یەکتری زۆر سوپاسی خەڵکی دێکە ئەکەین یەک بە یەک لەگەڵ ئەو ئاسایشانەش کە زوو فریا کەوتن توانیان ڕێ لە مەرامەکانیان بگرن و یەکیان خۆی تەقانەوە دوای هێزەکان گەیشتنە سەر ئەوە ئەوی ترشان هەر خۆی تەقانەوە. دوای کاژێرێک لە رووداوەکە، دوو چەکدارەکەی دیکە لە توونی بابا عەمرە کە دەکەوێتە خوارووی قەزای دەربەندیخانەوە لەلایەن هێزە ئەمنییەکانەوە گەمارۆ دران و کوژران. بە گولەی چەکدارەکانی داعش هاونیشتمانییەکیش کوژرا. بەپێی زانیارییەکانی تۆڕی میدیایی رووداو، چەکدارەکان کوردن و یەکێکیان خەڵکی هەڵەبجەیە. ئەم چەکدارانە هەمان ئەو چەکدارانەن کە چەند شەوێک بەر لە ئێستا دوو هاونیشتمانیان لە گوندی بەرکەلی سەر بە قەزای دەربەندیخان کوشت، چونکە چەکێکیان پێ گیراوە، ئەو چەکەیە کە هاونیشتمانییەکانی پێ کوژراوە. هەڵۆ محەمەد، رووداو، قەزای دەربەندیخان.